ئەوە لۆس تەلەفۆنی کردە لە بۆ من. داخوا ئیشێکی لۆمان دیتەوە چییە؟ نازانم. ئیشی چ لە حەدیقە ئیش بکەین ئەمە؟ ئێ نازانم بەش کەوتت کاتە حەدیقە چی؟ کورە کاکە ئەمە سەد ئیشمان دیتەوە بەڕاستە؟ ئێ دەبا بچینە سەد کەسابەت هەیە. ئێ دەبا بچینە ئەوە چی لەمە دەوێ با پێی برین پێی برین. سەد ئیشمان هەیە. سلام علیکم. سلام علیکم. علیکم السلام. سەرچاو. شلۆنی کاک شەعبان باشی؟ کاک ساڵح. سەحەت کووە؟ ئەحواڵت؟ چی ئیشت هەبوو؟ کاک شەمسەدینیش ئیشی دیتیتەوە؟ بەڕاستە؟ هەدی. یعنی تۆش ئیشت لۆمە دیتیتەوە؟ کورە سەد ئیش هەیە سەد کەسابەت هەیە. دەوەرە دانیشە مادەم دانیشە. یعنی ئیشت لە بۆمە دیتیتەوە لە بۆ من و کورە ئەرێ وەڵا لۆ تو ساڵحی باشترین ئیشم دیتیتەوە. ئێ؟ ئەرێ بەسەری تو. ئێ وەڵاهی ڕاست دەکات دەرێن معاش باش بووە ئیش زۆرە نازانم ئەوجا. 330,000 نیارە معاش برا. کورە وەزع زۆر زۆر باش بووە تو لە چێ دەرێ نووستی؟ کورە من لە ماڵی خۆمان نووستم ئەشەو خەونەکی هەن عەنتی کەم دیتیە. چ بوو خەونەکە؟ وەختی خەو نییە؟ ئەمن ئەتوو ساڵح پێکەوە نییە؟ بەتەما بووین بچین لە بۆ هەرامەی. لۆ چ؟ لە بۆ دزی. کورە بابە نایخوای بیلا دزی. نازار گولە بەری نەما. هەر ئەمن و شەمۆ گولە بە ڕۆژەی بفرۆشین دزی نایکەین. دزی ناکەین برا. دەباشە دەباشە خەونەکەی بگێڕەوە. ئەوجە لە خەونەکەیدا دەزانی چ بوو؟ شەمۆ لەکن وەستا سوباحی ئیشی دەکرد. وەستا تەواو ئیشت بە من نەما؟ خەڵاس؟ ئەرێ وەڵڵا چیشم بە تو نما بڕۆ خواحافیزت بی. ئەوە چاکەکانت دێیەوە دەستە من وەستا سەباح ئەگەر کاتی خۆیان من تەزویرەکانم لێت کەشف بکردبایە سبوغی عادیت بە ئەستی دەدا ئەستیشت بە عادی دەدا هەزار سوندیشت دەخوارد ئێستا ئەوا لەم بێ من لە نەدەبووی بەس قەیناکە ئەمن دەزانمە تو لۆ من دەردەکەی وەستا قەیناکە. دەرم کورە بڕۆ زۆر سەربازی نەکەی ها بە قورعان بێ ئەو فەرە بۆڕەکانت دێ هەموو بە دەم چاودا دەکەم بڕۆ بەر چاو نەمرێ بڕۆ پیسە خۆ دیتیە. کورە ئەتو لە دڵ دێوە بڕۆ کارە بە دەم و چاوی مندا بکەی کورە ئەتو کەونەکان دەبەیەوە ئاشی دووبارە دەکەیەوە بۆڕاق دەفرۆشەوە عالەمە بەستە زمانەی کورە هەزار سوندی دەخۆی هەزار کلاواتی دەکەی هەتا عالەم لێت بکرێتەوە ئەوجە لە دڵت دێ ئەتو ئەو بوڕقەی بە دەم و چاوی مندا بکەی وەستا سوباح. ئەوجە کاکە تۆ بەزشم دەرناینی ئەتوم ناوێ بە زۆریە خۆ بە زۆرە نییە دەبڕۆ لە چێ محاولە تەعین بوونت دەکرد بڕۆ لە خۆ لەوێ دامەزرێ. حەقتە وام پێ بلێی ئەگەر ئەم لە دایرەی وەرگیرابام ئێستا لەبەر چاوی تو وا ڕەزام گران نەدەبوو وەستا سوباح. کۆدا لێگەڕێ لێ وەڵا ئەگەر لە دایرەی دانەمەزرای ئیشی هەموویانت جێبەجێ دەکرد بەخوا لە مدیرەوە تا فەڕاشی هەمووی ساعەتیان دەکرد لەبەر تو. کورە لۆ ئەمن کەم درۆم لۆ تو کردیە کەم دیفاعم لە تو کردیە نایەتە بیرت لە مالی کابرای حاجی دێتە بیرت سەقف سانەویەکەمان لێ دەدا دوایە سەقفەکە چار پێنج ڕۆژی دی کەتە ناو ناو مەنزەرەی دۆڵمەی هەموو دەم و چاویان بووە دۆڵمە و سەقف سانەوی کابرا پرەک مابوو هەزار پێ لە قەل لێ بدە ئەگە من نەبامە هەزار شووتی لێت دا ئیهانەتی دەکرد بەس قەیناکە قەیناکە سوچی منە وەستا س ب ح. ئەو بۆرە بۆرە لە چێ کورە فشە فشە لە چیە دیفاع چ لە من کردیە درۆ چ لۆ من کردیە ئەتو هەموو لەو پارەی خۆت بۆ ڕۆژانە خۆت دیفاع لە من کردیە تێگەیشتی؟ ئەمن لە بۆ ڕۆژانەی خۆم دیفاعم لە تو دەکرد ها دەی باشە ئەوە هەموو ئیشەکەم بەجێهێشت بەس بزانە ئەتو بەبێ من چت لێ دێ بزانە چت لێ دێ بزانە چەند شووتی دەخۆ لە بەکلاوات و دەگە و چتەکانت ڕاوەستە وەستا سەباح. بڕۆ خواحافیزت بی ئەگەر ئەتو خێرت هەبا نەهاتەکەم پاڕێوە پارەش کەم ئیش کەی بڕۆ دەی. باشە بابە هەر حەرەسیاتی شەوێ هەیە ئەم بکەم لۆ ئیشەک نییە بە ڕۆژ بیکەم؟ کوڕم حەرەساتی شەوێ لە ئیشی ڕۆژێ خۆشترە نە مدیر منەتت لەسە دەکا نە مۆزەفەکان لە دایرەی منەتت لەسە دەکەن کەس قسەت لەگە ناکا لۆ خۆت حەتا سبەینێ دەرکەی لەسە خۆت پێوە دە و بن و ئیسراحەت کە. ئەدی بابە تۆ دەزانی حەرەسیات تەرنوستنە؟ ئەدی ئەوە یەک چیش دیار نەبی بابە سبەینێ ئەمن مەسول دەبم ئەوە دەبی ئاگام لێ بیتن دوایی ئەتو دەرێ هەر خەوتنە ئەمن بخەوم هەتا سبەینێکە ئەو شارەی کاول کەم بابە من ئاگادار نیمە. کوڕی خۆم حەرەسیات هەر شەوەک و دوو شەوت ناخۆشە هەتا لێ ڕادێی دەزانێ ئەتو بەردەوام بە لەسەری بزانین کوو دەبی. بەخوای بابە نەک شەوەک و دوو شەو ئیشی شەوێ دوو سەعاتیش بی لۆ من زۆرە ئەوجا ئیشەکی ڕۆژێم لۆ ببینەوە با ئیشەکەی بکەم. ئێ باشە کوڕی خۆم چت لێ بکەم شەهادەشی وا بەرزیشت نیە لە جێیەشی تەعینت بکەم داتمەزرێنم دەبڕۆ لۆ خۆت ئیشەکی ببینەوە ئەمن دەزانم ئەتو ئیشیش ببینیەوە تەمبەڵ و تەوەزەلی ئیشت پێ ناکرێ حەلە بۆ تەمبەڵ خانەی باش. باشە بابە لەو یەک دوو ڕۆژەیا ئیشەکی دەبینمەوە ئەتوش مرتاح دەبی ئەمنیش یەک لا دەبمەوە لۆ خۆم ئەمن ئەوە دەچمە بازارێ تو چت پێ ناوێ؟ نا کوڕم نا ئەمن چم پێ ناوێ بەس ئەمن دەمەوێ ئەتو لۆ خۆت پیاو بی ئیشەکی ببینیەوە بەس نامەوێ لەوێ لەوێ بگەڕێی بسوڕێیەوە بەبێ ئیش باشە؟ خەمت نەبی بابە باشە خواحافیز. ئەرێ کاکە تۆ یەک مانگە 750 دینار قەرداری ئەتۆ قەرداری لۆ ساف ناکەی. کورە باشە باش برام. ئەتۆ عایەم مەبە عایە، ئێستا خەرک وا دەزانێ من 750 دیناری سویسڕی قەردارم، بە هەمووی 750 دیناری تەبعە دەکا 5 دیناری سویسڕی. دە سەبرەکە تەبی دەتدەمێ، خۆ قەرز قەرزی نەخواردیە. ئاخر بێتامت کردیە. قەیدی چیە برام؟ ئێستا برادەرەکانم بێن ئەوان لە باتی من پارەکەی دەدەن. باشە؟ وشە هەفتەکانی دیکە نەکەی ها دیسان بڕۆی. نەخێر ناڕۆم. زانا ئاخر ئەگەر ئێستا تەعین بوومایە ئەها شەرمەزاری چای قەرداری نەخواردیە ماڵەدا دەوازم لێبینە. قەرداری چ حاڵی چ کورە ئەمن شەمۆمە شەمۆ شەعبان داستەوە. بەخوا دەترسێمە توش پێم ڕابێری شەمۆ نەبی. برا من شەمۆمە دەهەستەوە یا شەعبان. ئەرێ ئەوە چیە شەعبان ئەتوو دەلێ تەعین نەبووی یان دەرکرای؟ کورە دەرکرانی چ ئەوە چار مانگە هاتچۆی دائیرەی دەکەم بە ئاخیریش ناوم دەرنەچوو باشە شەمۆ؟ بەسەری تۆ ئەمنیش دەرکرام لەسەر ئیشێ. دەرکرای؟ ئارە وەڵا. لۆ شەمۆ دەترسێم درۆت لە بۆ نەکردیە لە بۆ وەستا یان ئەولا ئەولات کردیە دیسان ها؟ بەسەری تو درۆی وەها گەورەم دەکرد لە بۆ وەستا سوباحی هەر درۆی نییە چار کیلۆ بوو. چار کیلۆ. بەس درۆزنە کاک دەمو زۆر زۆر بەقوەتر بوو جێ خۆی کردەوە وەستا سوباح ڕای لەویە ڕای لە من نییە. دەی دەی خوا کەریمە کورە کەس لە برسان نامری. ئا خوا کەریمە. ها ئەوە دیسان لێرەن؟ لۆ ناچن ئیشێکی بکەن؟ باشتر نییە کە لەوەی لێرە دانیشن؟ مەگەر بچم عەمباری بکەم، ئەویش عەمباری پێ ناکرێ، لەبەرئەوەی ئەم فەتەراقم هەیە، برێم فەقەراتم هەیە، پشتم گەلەک دێشی، ئەویشم پێ ناکرێ. بەسەری تۆ ئەمن لەکن وەستایەکە چەلەکەم ئیشم دەکرد دەرمی کرد، ئێستا بێ ئیش و کار مایمەوە، چ بکەم باشە؟ ئەتوو دەڕاوە ڕا، جارێ وەرە دانیشە، ئیشێکی بەڵکو لۆ خۆمان دەبینینەوە. دە دانیشە دانیشە، فەرموو فەرموو. کاکە بەخێر بێن، فەرموو چی دەخۆن؟ چای، ببسی، شەربەت؟ دکتۆر لە بۆ من بەرداخەک ئاوی بینە. لۆ منیش یەک بەرداغی بینە بەس ئاوەکە گەرم بی لەبەرئەوەی قوڕگم دێشێ. لە بۆ من یەک دۆڵکە ئاوی سارد بینە لەسەر دیوارە دکتۆر. لۆ خزمەتکاری گۆمە ملتان بشکێنن لۆ خۆتان بڕۆن ئاوی بخۆن. چ دەخۆن؟ بپسیمان هەیە، سێڤنمان هەیە، شەربەتمان هەیە، ماستاومان هەیە، چ دەخۆن تا لۆتان بینم؟ باشە شتەکی دیتان نیە وەکی ئاوی بی بخورێتەوە بەس بە بەلاش بی بە پارە نەبیتن؟ نەخێر دیتمان. لۆ خۆت توڕە دەکەی هیچ ناخۆین دەبڕ دەی. بەدی دەخۆین. بڕۆ سێ شیش پاقلاوەی بینە. بەس هی من شیشە کەچی سپەنجی لەگەر بی باشە؟ بەمن ڕادەبوێرن بچم بانگی وەستان بکەم؟ دەبڕۆ بانگی کە. یەعنی ئەوها؟ ئا ئەوها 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 ئا. ئەگەر پیاون نەڕۆن باشە؟ کورە بێ منەت بڕۆ بانگی کێ دەکەی بانگی کە. ئەگەر پیاون ناڕۆن باشە؟ ئێستا دێمەوە. بەس تخوا هەندەک زوێرەوە باش چاوەکەم چونکە هەندەک ئیشمان هەیە لەولای. ئەگەر وەستایەکە هاتەوە چ بکەین باشە؟ مقاومە دەکەین حەتا مردن. وەرە کاک گۆ عیتارتان پێیە؟ سندوقە بچێکی بەتار دەینم. ئامادە بن. ئەو وەستایەکەت بەخۆی نەوێرا بێتن مندارەکەی ناردیە؟ وزبەهەتی گەرشە. کاکی چایچی ئەو منداڵە چییە هینایتە ناو شەڕێ؟ بیبە ڕەوزێ باشترە با نەکەوتە بن دەست و پێمان. وس بێ ئەدەب ئەوە خاوەن گازینۆیە بزانێ ئێستا چتان لێ دەکا. بیبە ئەولای کورە با لە باتی کورسی بە نەفەرە چی دانەدەم. برا چەنە بازی مەکە ئەگەر ئەمنیش پێتان نەوێرم خۆ پیاوەکانم پێتان دەوێرن. دە فەرموو بە خۆی مەترێک نابیتن دەی پیاوەکانت چەند سانتیم بیتن. وەستا بانگی پیاوەکانت بکەم؟ بانگیان کە. وابزانم شەم و شەعبان پیاوەکانی هاتن خۆمان تەسمیل کەین باشترە. کورە گەمژە مەترسێ ئەوە چییە مقاومە دەکەین ئەمە. ئادار. بەڵێ. پیاوەکانم هاتن؟ بەڵێ بەڵێ قوربان وا لە پشتت ڕاوەستانە و لە ئامادە باشیشدانە چاوەڕێی فەرمانی جەنابتن. شەمۆ ساڵح کورە ئەزانی ئەم لە ژیان نە بە دەستی نە بە چەکی بە حاتم شەڕم نەکردیە کورە ها. ئەمجا دەزانی چیە پێش ئەوەی تووشی شەڕێش ببامە یەکسەر کلاجم دەکرد و بە تەناش ڕاست هەردەهاتم. بەڕاستی تا؟ ئەرێ وەڵا. باشە کوڕە داهاتی شتێک بی هەڵاتنەکەت کوو یانی چیت دەکرد فیلمان کرد با ئەمەش خۆمان قورتار کەین. هەرچەندە ئەمن شتی بە قەرد نافرۆشم شتا خواردنێ بە قەردیش و پارەش نادەن قەشمەریش بە من دەکەن. هیچ قەیدێ کاکە هەر وابزانە میوانین مساعدەمان بکە. ئەمن میوانی وچین گۆم ناوێ. کاکە ئەوجا مە خۆ میوانی تو نینە. نا وەڵا. ئەمە میوانی ئەو نەفەرەیە هەینەوە لێرەیە دانیشتیە. ئەمە شوار بکە. ئا دی. ئا قسەیەوە. وەستا ئەوانە هەموو هەراتن. ئەوانە لە من دەستی من قوتار نابن. کورە شەعبان کا دەرکە کا دەرکە. کورە نازانم پێشان پێ وابزانم دەرکەچی پێوە بوو. کورە وەڵای وابزانم تێکەتی. جەماعەت بڕۆن خزمەتیان کەن بەس خزمەتەکی باش. بەسەر چاو. کورە گۆ قەت شەرمە ناکەن پارەی گازینۆ نادەن بمرن بتڕێنە شەرمینە هەستە پێوە. کاک حەیدەرە گوڵۆ بم لۆ بکوژێنەوە. لێیان دە کورە. خەشمەری بە من دەکەن، داوای ئاوم لێ دەکەن، دەبخۆن. لێیان دەن، باشیان لێ دەن. هەدا. بەرێ قوربان. ئەوانە چەند قەردارن؟ قوربان یەکیان 750 دینار قەردارە، بەس دووەکان کە هیچ قەردار نینە. دەبڕۆ پێیان برێ بای قەشمەری پێکردنەکە و بای قەردەکەی لێیان بدەن، زۆریان لێ نەدەن. ئەمر دەکە قوربان بەسەر هەردوو چاوم هەر ئێستاکە. من گۆ شتی بە قەرد مەخۆشەمۆ. ئەمن لە بۆ شەعبان بوو شەعبان. ئەدی کێوە چوو کێوە چوو شەعبان. ئەگە لە بن مێزەکان بی تاقیبی بکە. ئەوە باشە واتان لە خۆتان کرد لۆ 750 دیناری. شوان کا نەفەرەکەی دی کورە بڕۆ لە بۆم بینن. دانیشە دانیشە برام خۆت تێک مەدە احتیاط دێ. لە من دەستی من قورتار دەبی؟ وەڵا نا وەڵا قوتار نابم بەس گوتم با خۆت تێک نەدەی دانیشە بە حڕیەتی خۆت. ئەدی کا ئەوانی دی؟ دەرێ سارە ملی لەیان نایە. یاڵا سنەودەی وەرن بڕۆنە دەرێ خۆماری بابتان نییە. باشە باش کاکە دەچینە دەرێ هەستە کاکە هەستە. ئای ڕاوە شەمۆ ڕاوە. ئارام کوڕم قەرتان پێ نادرێتەوە و ئیشتان پێ ناکرێ بڕۆن دزی بکەن. دزی کاسبیە. فاسولێ دەکڕین، نیشی دەکڕین، وردە ساواری دەکڕین، نۆکی دەکڕین، یەڵا خوێ خوێ. منە خۆگەلەکە برسی بوو. دەبا هەندە نانی بخۆم نا دەی بە هیچی ئەوها بابستە خۆیان. یەڵا خوێ خوێ. فاسولێ دەکڕین، فاسولێ دەکڕین، نیشی دەکڕین، وردە ساواری دەکڕین، نۆکی دەکڕین، یەڵا خوێ خوێ. نیشی دەکڕین، وردە ساواری دەکڕین، نۆکی دەکڕین، یەڵا خوێ خوێ. ئەمە لە ئەمە لە کوێی کاکە دەوەرە شتەکان هەمووی دەردەوەرە. وەڵا یەکەگرەت نەبم ئەوە ماری مشتەرێکەمە نەکو چاوەڕێ بکە با بچم سەرە چی دەم بەخوا هەر بەخۆم مشتەریمە ئەو لۆ ناڕوادات تەڕاش دەکە. پەلکەنا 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 ئاش دەکڕی. کورە خۆ من پەلکەنان نیمە کوڕی خۆم ئەوە پەلکەنانە. ئاش دەکڕی. ئارد ئاردەکە چێندەریە مووسڵە یان نەینەوایە؟ نازان پردەیە سفرە قەتەویە. ئەوها لۆچمە ئاردی قەتەویش هەیە؟ ئەدی کو؟ ئێ وەڵا دە باشە مادام ئاردەی خۆماڵیشمان دەچووە دەبڕۆ کوڕی خۆم هەموو وا دەستمە کرمانی مشتەرێکەم لەوێ دێمە کرمانی گۆش لەو کۆرانەی نا؟ لەو کۆرانە. ئێ دەبڕۆ بابەکەی بابم ئاخر کوڕی خۆم ئامر درێژ بی ئەمش وا ئێستا بە تەڕناش لۆی هەتەستم دێم. وی گیان پارە بە پەلکەنان فازلێ دەکڕین کچێ نۆچی دەکڕین کچێ وردە ساوارە دەکڕین کچێ هەموو بە قوربانی کڕین بارم گرانە. وی گیان گیان لەولایە لۆی بچ. یاخوا بەخێر ئەوە یەک سەعاتە من چاوەڕێ دەکەم لەبەر ئەو ڕۆژە وەستاوم. چاوەڕێ من دەکەم؟ ئارە وەڵا. چێ وەڵاهی ئەوە دەزانی چێ لەو لای بڕێک تاخیر بووم لەو لای یەک دوو کەس ڕایگرتم ئەرێ وەڵا گۆتی ئاردی ئەوەمان هەیە مسروونەینەوە. مسروونەینەوە ئەرێ وەڵا ئەجا بەتە ڕاش هاتم ئەرێ وەڵا گۆتم بزانم چ لۆخڕ کردیمەوە. ئەمە شەکر. ئەوە شەکر. معەسەنە؟ معەسەن چێ کورەتی لە تۆ مەخۆ دوای سوودە بێ. باشە دەی. ئەمە نیسک. ئەوە نیسک. ئەمەش بڕێک چایە چاکە و ئەزانم بە کەڵک نا تامی زۆر ناخۆش. کو؟ ناخۆش. ناخۆشە؟ وا مەڵێ لای خەڵک. باشە دەی. ئەوەش بڕێک ساوەر و نۆکە تێکەڵە یعنی عەلاگەیەکیان نیسکە عەلاگەیەکیان نۆکە عەلاگەیەکیان نازم چییە. وی گیان وی گیان وی گیان. ئەتۆ ڕاوەستە خۆت تێک مەدە. ئەو کارتۆنە تایتە تایتی چاکە. وی گیان. ئەوە زانی حەسەی چەنە؟ هی شەش مانگە بابی منداڵان نەیزانیوە شاردوومەتەوە. پارەی باش دەکا ئاگادار. تاقەتی بابی مندارانم نییە ڕۆژەشی لێرە بێ ببیتە عەربی عالەمی چارە. نا نا لێت نادا خەمت نەبێ بەخۆی قورسە باری. وەڵا. ئەزانی چی ئەرێ تۆ با پرسیارێکت لێ بکەم. ناوت چییە؟ هەتا ئێستا ناوی من نازانی. گەڕەک گەڕەک نەک ئەو گەڕەکە گەڕەکی لای ئەو لای هەولێر هەموو من دەناسی ئەمن مەجیدۆکم مەجیدۆک هەرێ وەڵا هەرێ وەڵا. مەجیدۆک. بەرێ. داوانە بخەسە عەرەبانەکە. باش بە چاوان. دای ئێستا دووسێ قسەی کەشێ لەگەڵ ئەکەم. ئاگا لە خۆت ئاگا مردووە مێ. ئەها شەکە بنەش. ناژێ ناژێ کچێ بە قوربانی تو بێ. ئێرە دەی. ئەوە بارکە تۆ. ئاگا لەبەر چا پێ خۆ. ئاگام لێ بوو لێ وەڵا. ئەوەش. چت بدەمێ؟ پارەکەم بدێ ئەی. پارە دەوێ؟ ئەدی کو خۆ بە قەرز نادەم. باشە. ئەمر ناوە ڕاست بی خۆی جنێش برەتیم. وەڵاوە ئەرێ بەخێر ناوت چییە؟ شازادە. شازادەخان ئەوە پێم خلسی. ئێ دەبڕۆ ئاگا لە خۆ بی بخەسە عەربانەکە دەی بە حساب کتاب کە دەی دەی دەی. یا الله یا الله ها ئەوەش ئاگادار بە. جا وەرە با حسابی لەگەڵ کەم. ئەرێ پرسیارێک تۆ ناوت چییە؟ ئەمن؟ ئا. چما ناوم نازانی؟ نا ئەو لە خۆ نفوسم بە دەرنەینای. ئەدی خەلکی گەڕەکیەوە هەموو من دەناسن هەولێر هەموو من دەناسی من مەجیدۆکم هارەوە داد. ئەدی دەمێتیش پێم نەگۆتی. ناوت چ بوو؟ ئەوە لۆ هەزوو لەبیر دەکەی. ئاخر زەینم تۆزێ کوێرە. ناوت چ بوو؟ ناو مەجیدۆک. مەجیدۆک. دە حساب کە بزانم چەنی کرد. ئەرێ پرسیارێکی کە لێ بکەم عەیب نییە؟ نا وەڵا لۆ عەیبە فەرموو. ئەرێ تۆ ژنە نییە؟ وەی بە چاوان وەڵا پار هینام ئەوسا تەلاقم دا. حەق خوا لە ناوی دەمێ کوتێ بۆ تەلاقت دا. وەڵاهی ئەرێ بەینی خۆمان بێ ئەو ناوە بێوەژنی نییە ئەو کۆرانە. بەخوا لێی بوو بمرم یاخوا بەڵام مێردی کرد. وەی چاوم کۆرە. ئەدی بۆچی بۆش کڕیا بۆ ئەوە پرسیاری شت پارەکەم دەی دەی چەنی کرد. وەڵاهی زلەش کەشم لێدا. دەیڵە دەی. زلەش کەم لێ مەدە بەسە. بەخوای بێتامی. ڕاستە. بزانم چەنی کرد جوان حساب کرد. وەی بە چاوان ئەتوو چ بلێ من ڕازیمە. ممنون. ئەوە 18 دەکا باشە. ئەو کارتۆنە تایتە زۆرم دایتێ لەگەڵ ئەو هەموو برنج و بێنە و بەردەیە 18 هەزارەکە. ئەرێ وەڵا ئەوەندە دەکا خۆ فێر لێ ناکا. ئەرێ وەڵا. داوڵاکە فێرم نەکەی ئاو گۆجبی. نا نا کچێ فێر لێ ناکا. کچێ ئەو هەزارەش بە قوربانی توی. ئێ وەڵا زۆر مەمنونم. ئەوە 19 باشە. دەبڕۆ دەی ئەڵێم. ئەتۆ پرسیارێک. بەرێ فەرموو. خۆ دووسێ پرسیارم لێ کردی بنووسە. ئێ نووسیم نووسیم. ئەڵێ پیا پێکەنینی لێ ماڵم مێراکە. وەڵا نەشم نووسێ بەس نووسیم. ئەی ئەوە خاتری تو. دەفراتی بڕۆ. ئەرێ خۆ ئەو ملاکەمە نییە لۆ ملاکەمە هاتی با. ئەتۆ منت کوشت. ئەوە مسلمان چ بوو؟ بە قورئان بە قورئان مەچی دکتۆر ڕەوی بەس ژنی چ بکەم گوناحی ئافرەت. برا گەورەی. ئەلێ نادەم. دەبڕۆ دەبڕۆ. چاوی چاو. ڕێز دێ دەبڕۆ. کورە دەبڕاتی. ئێ دە باشە باش ئەوها بچم یان ئەوها. ئەوها ئەوها بە لە کۆڵانی سەر ئەو ژنە ها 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 چاوەڕێکە دەڵێ ئاردمان هەیە ئارد. گوتم چیشم نەبوو. نا خۆشی. خوا حافیز. خوا لەگەڵ دەبڕۆ. شەمۆ. بەرێ. ساڵح. بەرێ. کورە منەوە بە درۆ گۆتیتمە بابم وان گۆتم بڕۆن ئەوە ماری خارم دەعوەت ئەنگۆی دەعوەت کردیە تێگەیشتن درۆشە ها نە دەعوەت و نە ئەولاویم لا بەس گۆتم با لێرە موئتەمەڕەکەی خۆمان بکەین ئێ تێگەیشتن ئەوجا ئەنگۆش زوو چتان هەیە ئەوە 15 ڕۆژە ئەمە دەورەی دزی دەکەین تێگەیشتن وایە. ئێستاش با شتەکە یەعنی کۆتایی پێ بینین. بە برایەتیمان ئەمن ئەسلەن حەز ناکەم هەر دزی بکەم بەس لەبە وەستا سوڵاحی بە تەعەدا بە زوڵم ئەمنی دەرکردیە بە برایەتیمان بەس دزیەکانمان سەرکەوی دەبی دوکانەکی ئەوا بەرامبەری دابنێم ئەوا سمێلیشم قیت دەکەم ئەوا قیت قیت بەرامبەری ڕادەوەستم چش دەبی با ببی. حەقی خۆیتی شەمۆ. کوڕە شەمۆ خۆ منیش دز نیمە مارە وەتەن. ئەمن لەبەر بابم دەزانی چ دەکاتن؟ هەناوی خواردوە دوک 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 ئیشی شەوێ لۆ دیتیمەوە ئەمن بە بێ شەعبانی ناتانم بە بێ تو ناتانم برا. ئەشهەدو باللە وەیە کاک شەعبان. کورە شەمۆ تو باسی دەردی خۆت دەکەی لەگەڵ سوباحی ساڵحە تو باسی بابت دەکەی. کورە وەڵا بابە دزی ئیشی پیاوە نیە بەس کاک ئێمەش مەحتاجین دەستمان کورتە کەس نیە دەستمان بگری کەس نیە پشتمان بگری مەجبورین مەجبورین دزی بکەین. شەمۆ ساڵح جا لەبەر ئەوەی ئەمە دزی بەڕاستی نینە حەزیش ناکەین دزی بکەین بەڕاستی. ناوەڵا کەیفمان پێ نایە بەس توش بوویدە. ئەوجا هەندە خاڵم دانایە ئەنگۆ بەو خاڵانە ڕازینە؟ تەبعەن تەبعەن مناقەشە دەبی هەبیتن؟ تەبعەن هەیە دیکو نیە. مداخلە هەیە؟ کورە مداخلەش هەیە هەر ئیختیراعەکتان هەیە بیرێن. دە کەواتە دەست پێ بکە. دەست پێ بکەین؟ دەست پێ بکە. خاڵی یەکەم. پێویستە پێش دزیکردنەکە بیر لە زیندان بکەینەوە و خۆمانی بۆ ئامادە بکەین. هل انتم موافقون؟ موافقون. ئەوە خراپە وەی قوربان بەسەری. خاڵی دووەم، پێویستە دزی لەو ماڵانە بکەین کەوا ماڵەکەیان بە حەڕام پەیدا کردووە. ئێ لۆ کاک شەعبان ئەمە هەدەفمان دزیەکەیە کابرا بە حەڕامی پەیا کردیە بە حەڵاڵی پەیا کردیە ئەمە چیشمان هەیە نیم چەوراتیە چی دەدەین لۆ خۆمان. کورە دەماخسز ئاخ ئەمە ئەو پارەیە کە لەو مارەیدا دزین کابرا چ بە حەڕام پایەی کردبی چ بە حەڵاڵ ئەو چتەی ئەمە دەیدزین پارەیە تەلەفزیۆنە هەر شتە ئەوە لەمە حەڕام دەبی حەڕام. مەعناوە باشە ئەمە دزی لەو کەسە بکەی پارەکە پەیا کردبی وەنێ شەمۆ. تەواو قسەکەی ساڵحی تەواوە یانی ئەمە دزی لەو شەخسانە بکەین کە پارەی حەڕامیان پا کردیە وەکی وەستا سوباحی. خاڵی سێیەم، بەڵێ. بە بۆچونی من وام پێ باشە دزی لەم خەلکانە بکەین کە دزی لە خەلکی دەکەن و مافی خەلکی تر دەخۆن بەبێ ئەوەی حسابیان لەبۆ بکەن. ئەی ئافەرین تەواوە. ڕاست دەکات. کاکە هەزار کەس حەقی من و تویان خواردیە مافی مەیان خواردیە حەقە ئەمە دزی لەو شەخسانە بکەینەوە جەرگیان ببڕین. دزی لە دزی بکەی پشیلە دەردێ. مەعنا ڕوخسەت هەیە مەداخەلە بکەم؟ تەبعەن مداخەلە بکە بەس تخوا کاتی بەرنامەکەمان کەم مایە پێنج دەقە زیاتر نەبی باشە چاوەکەم. شەمۆ چاوەکەم حەیاتم دزی هەر دزیە مەعنا کەم دانێ زۆر ببا چ لە فەقیر چ لە دەورەمەند نەما. بەڕەئی من وا باشە ئەمە یەکەمین دزیمان لە ماڵە دەوڵەمەندەکان بی. لۆ؟ لەبەر ئەوەی تەئسیریان لێ ناکا کاکە ئەشیایان زۆرە تەباغازیان هەیە کەوەنتەریان هەیە جامخانەیان هەیە دەوڵەمەندەکان باشترە ئەگەر ئەمە دزی لە فەقیرەکان بکەین هیچیان نییە. ڕاست دەکا هیچیان نییە. ڕاست دەکا دەزانی چیە فەقیر ئەگە کە نازێ تەنەکەی زبرەکەی دەبا زۆر متەسیرە ژنەکە دێتە دەرێ ئەڵڵا تەنەکەی زبرەکەمان نما بەس چێ شەمۆیە. بەڵێ بە تەئکید. جا ببەینە سەر خاڵی چوارەم و پێش کۆتایی کە بەڕاستی بەلامەوە زۆر گرینگە شەمۆ، کە ئەو خاڵەش ئەوەیە کە ئێمە چووینە هەر ماڵێک تووشی خاوەن ماڵەکە بووین زۆر بە گەرمی چاک و چۆنی لێ بکەین کە نەما وەکوو برایەک داوای یارمەتی لێ بکەین باشترە نەک دزی لێ بکەین وایە یان نا؟ وایە کاکە قسەی وەی تەواوە. باشە شەعبان گیان کێ دەرێ ساحێب مار دڵی وەکی مەسافە؟ کورە دە بەس بەس بە قسەی خۆش مەیموون لە قەفەسی دێتە دەرێ. کورە مەیموون نا نا. ئەی چ؟ بە قسەی خۆش مار لە کونێ دێتە دەرێ. ئێ ئێ مار. ئەوجە با بێینە سە خاڵی پێنجەم و کۆتایی کە ئەویش بەلامەوە زۆر زۆر گرنگە شەمۆ. کاک شەعبان لۆ زۆر گرنگە؟ کورە دە بەس بەس ئەوە بە خۆت دەزانی ئیش تو نیە ئەوە قسەی بکە کاکە. ئەرێ براینە ئەنگۆ داک و باب و کەس و کارتان هەیە؟ ئەری خۆ لە کونە دیواری نەبووینە؟ ئەرێ وەڵا ئەمن داپیری داپیریشم مایە و ماڵیشمان زۆر ئاوەدانە. ڕوخسەت هەیە پسیارەکتان لێ بکەم؟ بەڵێ فەرموو. پسیارەکەم ئەوەیە باشە ئەگەر یەکێک بێ لە ناو ماڵی خۆتان لە بۆ دزی هاتبی و قسەشتان پێ برێ و شعوریشتان بریندار کا لە پێش کەس و کارتان هەست بە چی دەکەن؟ کورە هەستی چی و مەستی چی؟ بە قورعان زمانی لە جێی دەردەینم. وەڵڵاهی ئەوەی شعوری من بریندار بکا شعوری دەپسێنم هەردوو چاوی دەردەینم. ئەی؟ زۆر باشە خاڵی پێنجەمیش لەوەوە پێکهاتووە کە هەر یەکەکمان چووینن لە بۆ دزی نابی شعوری کابرای خاوەن ماڵ بریندار بکەین لە بەر چاوی منداڵەکانی تێگەیشتن؟ ئەمن زۆر زۆر مرتاحم بەو خاڵەی. کاکە ئیحترام گرتنی عالەمێ شتێکی زەروریە ڕێزیان دەگرین ئیحترامیان دەگرین ئەگە پارەیان نەبوو مساعدەشیان دەکەین و دیارێکی جوانیشیان لۆ دەکرین گوڵیان لۆ دەکرین گۆڵ. وەرە مفۆزەری. بەڵێ. مفۆزەری هەر ئێستا دەمەوێت چاودێری ئەو سێ دزەم لۆ بکەن و دەستگیر بکرێن بدرێنە دادگا تێگەیشتی؟ فەرموو. کورە شەعبان با بەرنەوە چۆنە؟ نییە نە ئەمڕۆ پێم شەی بۆ هەتاو خانیەم نەدیتووە بە تۆ ستەرێکی دەبڕۆ دەی. ئاگات لەو شیشەیە بی بە قنارەی وە نەبی. کاروان کارزان کونە لە مەکتەب باشن مامۆستا کۆ لەگەرتان خۆ عەزێتی مامۆستا نادەن خۆ مدیر دەزانم کوڕم بخێنن باشە نازێ من سەحی بکەم بەخوای تەلەڤیزۆن و سەحن و مەحن بە کەڵک ئونگۆ نایە شادە شادە هەم شەو شادەیە وەیە شادەت نەبی واللە بە هیچ شتێک وەرد حتا بەلەدیەت وەرد ناگری بەلەدیە بەخوای بەخوای تێدەگەیانە. کلیل کلیل کلیلی بینەرەکەی بکەینەوە شو بەدەی. ها نابتەوە؟ نابتەوە. کورە هەو نییە مارەوە دانەوە. کورە کوکری لەبیر دەکەی. کورە هەندت گۆ دەغەڵ لەبیرم وەرە تەمەشاکە وەرە وەرە تەمەشاکە. کورە شەعبان هەموو ئەوە. ئەوەی سەتەلایت و سیدی و کورە ئەنوا سەتەلایت و ثەلاجە و مجەمیدە و مافوور و. کورە چیە مەعمەلیان کورە تو وەختی بۆیە کورە تۆ تو کری لەبیر دەکەی لەڕای خودا. بکەم لەبیرم کرد. جێ ئەمن دەچم بە تەکسی دێنم و دێمەوە ئێستێک دەکەم. کورە مامە وەرە مەڕۆ. تەکسی چ دەتەوێ کابرا هیچکمان کاتەوە. باشە عیلاج. ئەوە یەکەم خوتەیە ئەگەر ساقیت بی مەعنای ئەوان دی هەمووی ساقیت دەبی. هەموو فاشل دەبی. کورە دەوەرن دوو دەقە لێرە دانیشین ئێستا حەلەکی لە بۆ دەبینمەوە دەوەرن دەی. تەماشا مەکەن و ئای. دانیشن ئێستا حەلەکی دەبینمەوە. کورە حەلی چم با ئینجانی چ باشە ئەو کردێتە تو لۆ لەبیر کرد. ئەرێ دە باشە خۆ ئەنگۆ هەندە ڕەشید نینە بچن دزی بکەن. بە خودای لەو مارەی بەبێ دزی ناچینە دەرێ یان غەسالەکەوان تەر شتەک هەر دەبی بدزین کاکە خەبە بەو سەرمایە هەر ڕەق بووە ڕەق. ئەی ئافرین. مەعنا لە پارە هاتینە سەر غەسالە. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. دوو ساعتە کارەبایان دایە 4 ساعت دەبن عین دەرێ شارن مرورە ئەو فیلمە خۆشە والله نەمدی با بچم مۆلدەکە پێکەم مۆلدە خۆشە مۆلدەکە چۆندە مۆلدە. کابرا دەرێ هەیکەل عەزمیە. کاروان کارزان ئەوە خوشکە ئەو فیلمە خۆشە لە دەستم چوو ئەو فیلمە خۆشە لە دەستم چوو. سلام علیکم. علیکم السلام ورحمة الله وبركاته. نعم وسهلا. ئەوە لۆ ئیش ناکە. والله براکەم ڕوونی تایە بەنزینی تایە پلاکانشم گۆڕیە ئیش ناکە چ کوریش 50 هەندیلم لێدایە. ئەسلی شەو بە 6 دۆلاریە. ڕەحمە لە داک و بابا. عەکس عەکس بەنزین گران بۆ لۆ ئیش ناکە. نازانم دای المهم ئیش ناکە. ئەرێ والله ئیش ناکە. لۆی بە ئیش بێخە فەقیرە لۆی بە ئیش بێخە. دێ دەزانی دێ دەزانی. نازانم. ئاهای. وەخت خۆی سەقف سانەوی دەبەستا ئێستاش لەوانەیە لە مۆلدەی. ئێ خوا خێری بوو چیا خوا. دەنگی چەند خۆشە. ماشەڵە فریشتەنا خوا مومن هێنا. زۆر زۆر مەمنونتانێ خوا خێرتان بنووسێ. زۆر زۆر سوپاستان دەکەم. والله. سلام لە منداران. ئەرێ عەلەیکم السلام خوا حافیز. زانی مۆلدە چۆن بێ عەیبە؟ شەمۆ ڕووی کورە وەرە وەرە. بەڵێ کاکە فەرموو. ئەتوازێ ئەمە لۆ سیعایەت لێرە بۆ سەرمایەی. وازێ کارەبا گوتدانێ. ئەتو وا دەزانی ئەمە مسەلحی مۆلدە و شتووەیە ها؟ کورە لۆ نایە کورە تو. وەرە. کاکە خوا خێرتان بچێ لۆمتان چانەکرە زۆر سوپاستان دەکەم چاوەکەم. کورە وەرە سوپاس چ وەرە. ساعەتەکە ڕەق بووینەوە لەسەر بانێ وا دەزانی وا بە هەوەنتە دەڕۆی. سوپاس شوێ بەچەندیە ئەمە لە بۆ مافوور شەوات و زەمیداتن وەرە. بگرە دەستی بگرە. وەرە کورە وەرە. وەرە تەناشی بکە. دائما ئەو سمێر شواربانە چەکدار و ئەوە نەمسەلحە. برام نەدەماچەی دەماچە کو لەبەر بێجامەی ڕادەوە. ڕاناوەستن. تەماشا شەعبان ئەو کەچەرشەوە چی خۆمان ئاگا لێی بی. خۆش شرکە بزانم بەفەرمان. جابدي أما دزي مثقفين مثقف بگو. محترمي ظروف زۆر محترمە. بەڵێ بەڵێ بەڵێ. شرطة بێ إيه. یان جیرانە لە نه، خێر نه. یان یەکێک لەولا لەولای پیا بی إيه. یان دەنگەک بێ إيه. ئەو پرچە لە سەرکردنانی بێ جاری خەڵک. ڕاوەستن. ئەمن منداڵەکان لە ژۆیان. وەستن هەموویان. تەماشاکە جێ بدێ، جێ بدێ. ئەوە سمێرە هاتە کورە تو. ڕاوەستە کاکە ڕاستە. ئەو منداڵانە بەلایەکی بەڵێ. مناقەشە لەگە دەکەین ئیشمانەیە دێ. دەمە ڕاستە مسەقەفن گۆ. دەڕاوەست. بە دیپلۆماسیەت لەگەر زۆر چاکەمە دەمە. دەڕاوەست. فەرموو فەرموو بەخێر بێن بەخێر بێن. کوڕم هەستم بڕۆ ناو دیو. مێوانم هاتێ مێوان مێوانی ناوەخت. فەرموو فەرموو بەخێر فەرموو وەرە. وەرە کاکە بڕۆنە دەرێ. فەرموو فەرموو. دای دانیشە. دانیشە دەی. ئەوە دانیشتم. فەرموو خۆت بیا سەلامەت بیا. بۆم پێکەن. خوا خێرتان بچێ. جێ بدە برای خۆی. باشە گوێم لێت دڵم داتە. چت هەیە و چت نییە لە بۆمان ئەلێردانی. والله چیم هەیە چیم نییە؟ زێر پارە دۆلار هەموو شتێک. والله دۆلارمان نییە بەس ئەو پارەمان هەیە. تێدەگەی یان نا؟ درۆی نەکەی. ئەبەد ئەبەد ئەبەد. درۆ لە من نازای والله. نا کاک شەعبان وەنیە؟ ساحێب مالێکی زۆر سپۆر دیارە. سوپاس خۆش بی سەلامەت بی واخوا. ئەرێ یعنی والله. ئێستا ئەتوو چت هەیە بمان دەیە بۆ والله ئەی هەندێک پارەم هەیە دەتان دەوێ ئینە الله بڕایەوە. ئاهای کمەکم. چەند پارەیە کورە تو؟ 20,000 کاکە. 20,000؟ ئا، 20,000 مەیە. 20,000؟ 20,000 مەیە. 20,000 دەکە 120 دینار، ئەمە 6 دینارمان دایتە تەکسی هاتی لێرە. ئەی چاوەکم بۆ بە تەکسات بە پێ واتایە. من عەردی پارەمان لۆ ڕاوەستن، ڕاوەستن. شەعبان، شەعبان ئەتۆ قەلاجە دیتەوە دەتگۆ پارەی هەیە؟ کورە ملیۆنێرە بەس دەنگێ ناکا. کورە لۆ قسەی ناکەی؟ بیستمەیە. قسەی بکە، بیستمەیە، 20. بیستمە. بیستمەیە. ڕاوە بەشەمۆ، 20,000 چ دەبێتە ڕاوە بزانین؟ 20,000. هیچ؟ خۆ دەزانیت چی؟ خۆ تەبع. 20,000 تەبع. ئا، 20,000 تەبع مەیە. کورە لۆ خۆ دەگە پیاوی پاکەی دێدەی بدا. لەوەش مەترسێ بەڕاست ئەمە ناتکوژین، بەس بەخوای جێیەکت هەر دەشچێنی. ئەوجا چەندت پارە هەیە بمان دێ و بەکڕی و بەکپی لۆ خۆمان بڕۆین کاکە، درەنگە برام شەوە. نامکوژێ؟ نەخێر، ئەمە هەر لێم دە، هیچ فلوسێکم نییە، پارەشم نییە. زۆر زۆر جێیەکم دەشکێ دەچمە بەیتانێ. خاکە خۆی چییە؟ ئێستا ئەتراف بکە چەند پارەت هەیە؟ کاکە 20 وەرەقەم هەیە. 20؟ 25 هەیە. کورە تو قسەی بکە چەند هەیە؟ چلم هەیە، چل. چل. پەنجام هەیە، پەنجا. پەنجام هەیە، پەنجا وەرەقەم هەیە. پەنجا وەرەقەم هەیە. پەنجا وەرەقەم هەیە. قیت بەوە، قیت، قیت بەوە. شەمۆ فراقی دەکەم. نا گوناحە. پەنجام هەیە، بەس فەقەت. پەنجا؟ پەنجام هەیە. پەنجام هەیە. پەنجام هەیە. پەنجا هەیە، پەنجام هەیە. ها؟ زیاترم نییە، پەنجام هەیە. بیگرە شەعبان، قندانێکەوە، قندانێکەوە. چەندت هەیە؟ چەندت هەیە؟ پەنجا پێنج هەیە. کلە لە بێ. شەستم هەیە. شەستم هەیە، شەستم هەیە. شەستم هەیە، شەستم هەیە. ڕاوسە، با بچم پارەکەتان بۆ بێنم. ڕاوسە. دا سەدەی زوو بە لۆمان بینە، دەی. دا سەدەی. ڕاوسە. دەرەی بزنی بە خۆ. ڕاوسە. ڕاوسە، ما بچم پارەکەتان بۆ بێنم. ئەوە بووینە مەلیک. سێ سیارەی دەکڕین. بیزۆرەکە، بیزۆرەکە، بیزۆرەکە. زوو بینە کورێ، زوو بینە. لێم تێک چوو. لەناو ئەو بایفە. مانی دۆلار. پارەکەم، پارەکەم ڕۆیشت. خۆتان ئەزیەت مەدەن. پارەکەم ڕۆیشت. خۆتان ئەڵڵا، شەمۆ ڕاوە بەدوا هەر دەگرین. کاکە، پارەکەم ئەمە ڕۆیشت. جێ بدێ. بەڵێ. طبعاً نییە ئەمە کە لێ ڕۆیشتین. بەڵێ. هاوار بکەی، نەعلەی لێ بدەی، نییە. فزەی بکەی، فزەت لە بنەوە لێ دەکەمەوە. باشە، چاوەکەم باشە. کاکە، با بڕۆین. باشۆ. بڕۆ لێی. بەس یەک دەقە شەمۆ تەلەفزیۆن، ئەمە تەلەفزیۆنمان ڕەش و سپیە، با ئەو ملەوە نەیبوومە. زەروریە، تەلەفزیۆنی ملەوە زۆر خۆشە. کاکە، سیدی. سیدیەکەش. کاکە، مەبەن. لۆ، کاکە، با. لۆم داکەم بەجێ بێنێ. کاکە، براکەم، مەبەن. وس. مەبەن. وس. تەلەفزیۆن مەبەن. ئەخە بێ برا. تەلەفزیۆن دەبێنم. وعدم بە برادەرێکی دایە لە دەڵاڵخانەی گوتم تەلەفزیۆنێکمان هەیە. تەلەفزیۆن زەروریە کاکە. ئێوە براکەم، پارەکەتان نەبرد، تەلەفزیۆنکە لۆم بەجێ بێنن. کاک، منداڵەکان. دەفرۆشین. ئەمن دەکڕم. وەڵا دەکڕی؟ ئەرێ وەڵا دەکڕم. دێڵا، وەڵا بە شەرط دەتدەمێ. هیچ دێڵا. عەیبی نییە. عەیبی نییە؟ نا. نا. دێڵا. شاشە ماشە نەگۆڕایە؟ کورە برا، هیچ. بێ، بە خۆت نەتکڕی هەدی. دەمادەم بۆم فەعس کەن، پارەکەتان نەدەمێ. فەعس بە 5 دینارە لە ئێستاوە. مشکلە نییە کاکە، مشکلە لۆ لە نییە. کارەبادا، لۆ لە کارەبادا. حتە کارەبا هەیە، بە قوربانتان بم. تەلەفزیۆنەکەم دەکڕمەوە. تەلەفزیۆنەکە ملەوەنە، باشە، وەنیە؟ باشە. شاشە نەگۆڕایە، وەنیە؟ هیچ عەیبی نییە. عەیبی نییە. فەعس. یعنی ئەمە بە گرەنتی تەلەفزیۆن دەبێنێ. مەمنون، سوپاس سیدیشت دەکەم. دەبێنێ. زۆر سوپاس دەکەم. ئەو کاکە، تەلەفزیۆنە. تەلەفزیۆنەکە هیچ پێناچی عەیبی هەبیتەوە. وەیە؟ پێش باشە. نارۆ خەسار دەکەی 750 دینار. ئێ براکەم، ئاخی یعنی شاشە نەگۆڕایە. نەگۆڕایە، عەیبی نییە. قەناعەت عەیبی نییە. نەبی. بە هەمووی هەندە لە مێژ نییە وابزانم کڕیتەوە. ئێ چەندتان دەوێ براکەم؟ چەند باشە؟ شەمۆ، ئەوانە وابزانم هەندە گران نییە، دووسەد دۆلارە. کاکە دووسەد دۆلار زۆر، بەخۆم بە سەد دۆلارم کڕێ براکەم. مشکلە نییە کاکە، مادەم بێتزامەت لەبەرەوە سەرد ڕووتایتەوە، سمێرت درێژە. بەڵێ. بینە قەینا، بینە دەیە. سوپاستان دەکەم، هەر سەد دۆلار مەیە. دەبینە، دەی بینە. ئەتوو بەخۆی زۆر هەرزانەوەی. بەڵێ، هەرزاشت دایتێ. هەرزانە، کاکە، هەرزانە. بەخۆت نازانی؟ هەرزانە. فەرموو بینە، براکەم. دەی. زۆر سوپاستان دەکەم. زۆری کاکە ئەبەد، نییە. تەلەفزیۆنەکەش نا، نا، بێ. ئەبەد، ئەبەد. ئێستا پێم بڵێ، بەڵێ. چەند بالیفی دیکە مایە؟ والله بالیفم نەمایە، بەس تەنیا بەتانیەم مایە. نا، بەتانیەم قسەی بکە، مایە. کورە. قسەی بکە، قسەی بکە. بەتانیەم مایە، بەس فەقەت. کاکە، بەڵێ. با بڕۆین. بڕۆن، دەڕۆن. با حافظ چی نییە؟ شتان نییە. چاوەکە. برای گەورەی. بەخێر بێ سەر عەزیزەکەم. چاوە. تەلەڤیزیۆنەکە بێ عەیبە. ئاگات لە بالیفەکانی دیبی، ها؟ باشە، تەلەڤیزیۆنەکەمان بێ عەیبە، وەنیە؟ برام بە شەرتە، بە خوا هیچ سوپاست دەکەم، زۆر زۆر مەمنون، ماڵتان ئاوا. ئەمنا توش نەبی بۆ دەی نافرۆشم. مەمنونم، سوپاستان. شەوێت شاد. شەوێت شاد. شەوێت شاد. داشە چاش خۆم براکانم. بابا برسیمە. قوزە قول بخۆی، برسیتە چی لێ بکەم؟ بڕۆ بە دایکت بڵێ بزانە چی ماوە لە مەتبەخ. هەر هەمووی فرۆش. تخوا عەیب ناکەی ژنەکە، ها؟ ئەرزاقی ئەو ماڵ و مناڵەت هەمووی فرۆشتەوە، بۆ من پیاو نەبوو پرسێکم پێ بکەی؟ ئەرێوە چ نەبە نەرتە، هەی مرد و مرێ. ماڵتم وێران کرد بە خاتری فەخری عالەم. دانیشتووی لە کونی ژوورە، بەبێ ئیش و کار پرتە پرتشت دێ. سەری خۆت خۆی خوا یەک سەعاتە خەریکی ئەو مەعرەزەم نایەڵی. کچێ ئافرەت بیکە لە ڕاهی خوا کچێ بیکە لە ڕاهی پێغەمبەر منیش حەزم دەکرد وەڵڵاهی شەهادەیەکم هەبایە وەکو ئەو خەڵکە ئافرەت منیش لە شوێنە تەعین بووبام بەڵام هەر شوێنێکی دەیکەم ئیستا کە ئەچم ئەڵێم ئیشێک کارێک ئەڵێن کاکە گەورەی قەبەی بەقە شەپەڵێکی تۆمان ناوێ نایانەوێ نا. ئێ کە نایانەوێ دەمی خۆ بگرە و قوڕ و قەپ کە من دوومرێ. ئێ باشە وەرە من داخست بەس تۆ پێم بڵێ ئەوڕۆ هەنێ شتت فرۆشتووە پارە مارە چت لا نییە؟ لۆ پێویستە بە پارەیە؟ ئەرێ وەڵڵاهی بەو خوایە دینارم لێ گیرفانە نییە. ئەدی لۆ هەر دەدە گولم ئەدی لۆ هەر دەدە گولم کاتەوە لۆ نەدەگو پارەم دی ئەو هەموو هاتووە وەرە چ کار پێی ناسی نووسینەکەی؟ نا نا هەر بەینی خۆمان بوو کوا کەسم نەیناوە. کورە حەیا و ناموسێ بردم پیاوەکە لەو مەنتیقەیە تۆ. چی عەیبە تۆ حەیا و ناموسی منت بوو لە وەڵڵاهی ئەچمە چایخانە دینارێکم پێ نییە من. ئەگەر ڕەبیقەت پێ نییە. نا نا وا دوعای وام لێ مەکە تو ئەو خوایە جوان کەم. ئێ کورە دەوا بڵێ دەوا بڵێ ڕاوەستە بزانم دەوا بڵێ یا اللە ڕاوە مشەوش مەبە هیچ خۆت تێک مەیە هەتا سەر سەلامەت بێ خوا ئەوەنەش هەر دەدا دەدا ئەها ڕاوەستە بزانم ئەمە چەنە ئەمە یەک ئەمە دوو ئەمە سێ ئەمە سێ هەزاری برێمەر هەمووی خەرج نەکەی ها ئاگا لە دەستی خۆت بێ. لەخوا بەزیاد یاخوا. الحمدللە الحمدللە. وەڵاهی ئافرەت بەو خوایە خوا شیشێکی بە من بدابایە بەو خوایە کە ئێواران دێمەوە ئەو جیرانانە دەبینم هەر یەکی چوار عەلاگە و پێنج عەلاگەیان بەدەستەوەیە وەڵاهی کزە لە جەرگمەوە دێتن بەس چ بکەم. چەند عەلاگان لە دەستە؟ چوار پێنج کچێ وەڵا شەش. وەڵا بە پێکەنینی دێ ئەجا تۆ شەش مەگرە بە دەستەوە دوو بە دەستەوە بگرە بێنەرەوە ناتوانی؟ ئێ نەیدا خوا بۆ من لە تۆم زیاتر حەز لێ نییە. بابە بگۆڕە. بیکەمە چی؟ ئەفلام کارتۆن. وەڵاهی نایکەمێ و بۆ خۆمان بووینەتە ئەفلام کارتۆن بابە ئەفلام کارتۆنی چی؟ ئەرێ دە بەسی بگۆڕە ماڵتم وێران کرد. باشە باش. چاوم پرت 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 ئەوە چییە؟ ها ئەوە نایگۆڕم. ئەی دە لێگەڕێ با گوێمان لە شتێ بێ چا شتێک ببینێ. ئەرێ پێم ناڵێی تۆ خەریکی چی لە ئێوارە نە نانێک نە چایەک ئەوە چیە بەدەستەوە؟ لۆ حەزت لێ بزانی؟ ئەرێ وەڵاهی حەزەکەم. ئەوە بەروانکەی لە بۆ تۆش دەکەم لە بۆی خۆت پیس بکەی. بڵێ ماشاءاللە وامزای قات و بیجامەم بۆ ئەکا. جا ئەوە مردوو ئەوە بۆ تۆ بێ بۆ قات و بیجامە ئەوە لە بۆ سەر هەویرم دێ مردمرە. هەویشم لێ بۆ حاجی قادر. ئەڵێ وەڵا زۆر قەڵەوی جێگات نابێتەوە لە مەعمەلەکە. ئەرێ بەڕاست حاجی قادر چی پێ وتی؟ چی پێ وتم ئەوە نیە پێت ئەڵێم قەولم نەدا کوتم دەچم بۆ لای کابرا وتی ئێوارە وەرە. با. ئێ چووم وتی کاکە تۆ قەڵەوی و نەفەری قەڵەوم ناوێ. یانی ئەویش نەبوو. نەبوو بە سەری تۆ. ئۆهۆ ئەدی چ دەکەی؟ وەڵڵاهی شوکری خوا ئەکەم هیچی بکەم. یانی هەر دادەنیشی لە قەڵەو. ئەوە لێی پاڵەدەمەوە. ئێ توخوا عەیب ناکەی؟ کورە بۆ توخوا عەیبە؟ داناوەشی ڕۆژێک نیە دوو نیە سێ نیە چوار نیە پێنج نیە دەکرێ من هەموو ڕۆژێ ئەو ئەرزاقە لە بەردەمی ئەو مناڵانە هەڵگرم بیفرۆشمەوە؟ نا نا مۆدیلی ئەرزاق نەماوە ژنەکە. ئەدی؟ قسەی خۆمان بێ سڕێ ئەوە هاتووە. چی لێ بکەیەوە؟ تەلەفزیۆنەکە ئەفرۆشم وەڵا. تەکە نەخۆرانە بی ئەوە هەدی باوکم ئەوەش ئەفرۆشی؟ هەدی باوکیەتی. ئەی لە کێ؟ حەجەوە بۆی هاتووە. جا خۆ لە حەج نەیکڕێ بەس لە بازاڕ کڕیوێتی. بەخوا ئەو تەلەفزیۆن مەیتی تۆ بڕواتە دەرەوە ئەو تەلەفزیۆنە ناچتە دەرەوە. کاکە بە قوربانم بی بۆ خاتری 44 هەزار پێغەمبەر وەڵڵاهی ئەیفرۆشم. وەڵڵاهی شەڵا ناگەی بەو ئاواتەوە بفرۆشی ئەو ماڵی تۆ نیە قسە مەکە وس بە. ئێ باشە باش نەکە تۆ لە سبەی تاکو ئێوارە لەگەڵ ئەو کابرا ناوی چیە؟ مەجید. ئا مەجیدۆک ئەوە کردوتە بە بایەعی خۆت و شتی پێ ئەفرۆشی من قسەیەک ئەکەم ئێ دەبێ ئەو بانگیشەوە بفرۆشم. ئەی کە دەڵێی بێنە پارە بۆ دەکەمەوە دەبژێرم ئەوە حساب ناکەی؟ ئاخر ئەوە قازانجی خۆتە لەناو برادەرەکانم ئەڵێم پارەی پێیە و کابرا سەرشۆڕ نیم ئای. ئەزە توخوا عەیب ناکەی دەست لەمن پا نەکەیتەوە؟ ئەی دەستە کوێ پا داناوەشێی؟ ناوەڵا. توخوا هەر سەری هەبوو ئەو خوایە بناسە دڵێ بەو مناڵانە ناسوتێ. کورە بەرێ وەڵاهی زۆر زگم پێیان ئەسوتێ بەس چی بکەم؟ ئەدی لۆ توخوا گەی هەو نەدانی؟ ئاخ لە بۆ چ؟ کورە بە قەدەر سێ دیوارە بی مردوو برام. وەڵاهی ئاخ بۆ دە دینار بوو لە گیرفان نابایە. ئەزانم ئەجا مەجیدۆک لە کوێ بێنم دیسان بڕێک نیسکی پێ بفرۆشمەوە هیچ نەما خەڵاس. بە قوربانی باوکی مەجیدۆک بم یاخوا. ئەدی کو؟ وەڵاهی کوڕی چاکە. ئای خۆ قابیلە خراپە ئەوە لێشم پرسی وتم ژنت هەیە کەچی ئەو کەرە حاشا حاجەی گوت پار هێنامە و ئەمساڵ تەڵاقم دا. کورە دەستی خۆش بێ خۆزگەم بە خۆی بریا منیش ئاوام کردبایە. وەڵا من بێ منەتم. ئاخ شەمۆ. ئاخ شەمۆ سەرمان لەو قوڕەی ڕاکە شەمۆ. مەترسیە بەسەری تو دزیەکانمان نازیان دزی دووەمیشمان نازیان لێ بکەن. نۆ ئەوەندە پار بەم مەدرای چیە پێراو پەنجا بۆ ناتانی بە خۆت بڕۆی. کورە نا نا کات چ کات؟ چ کات؟ کورە شەمۆ ناوکم کات. ها. بە بالله وەبزان بەر بۆ. ئەو پشکە ناوکە ئەو نییە؟ ئەو ناوکە سەمونەوە. چ بکەم بەبێ ناوک؟ دەی چاوەڕێ کە کاکە تو مادەم دزیت پێ ناکەی لۆ دێی برا. کورە ئەمە سەری من لە قوڕنا دەکا. لۆ دێ دزی مادەم لۆ دێ. ئەوە دەزانی چییە گوێ بدەنێ. دزییەکەمان بار بوو کابرا سەلامەت بوو. نە کلاشکۆفیان نە دەمانچەیان هەبوو نە قومبلە زەڕیشیان هەبوو. ئەوەش دەترسم کلاشکۆف هەبی چەکدار بی. شەمۆ شەعبان لۆ نایەن قسەک بە جێ من بکەن. لۆ بە جێ من ناکەن. با بگەڕێینەوە. نا نا مەگەر ئەوە دزێ. تەمەشا کە تەمەشا. لێ دە لایتەکە نەعلەکان هەموو ئیسفەنج و ئەو لاستقانەیە. بەڕاستی کە تۆ ئەگەر جەمەدانی ئەو پیاوەی هەڵکۆڵی 4-5 دەفتەر دۆلاری تێدایە. قوربان دەبم شەمۆ مادەم دۆلاری تێدایە با بڕۆم. بڕۆ بە قوربانت بم بڕۆ. چییە؟ کورە هەر خۆت ڕوومەت بدەنە من. چییە؟ بڕۆ پەوی ئەو شتەیە. بدە من بدە من بدە من کابرا زۆر ترسنۆکە بدە من. تڕومپا بیرە تڕومپایە تەوە کابرا چەکداری بڕۆ. عافیە شەمۆ بە قوربانت دەبم تووشی چ کردم. ئەوەی ئەمنی کوشتن ئەو فانووسەیە کەس بە فانووسی هاتیتە دزی. کوری دەرێن بەشکەم ماوە جیرانان دەرێن بەشکەم ساحێبمارە ماوە. فەریم جان چەند زیرەکە دیشە. بڕۆ شەمۆ زوو شارەزایت هەیە لەو ماڵە دەوەرە. باشە ئەمن دەبێ بەس بزانم ئەو ژن و مێردن ئەوەندە پرتە پرتیانە چییەوە؟ لەوانەیە دۆلاری دەژمێرن لە ژوورە. پێ دەچی. بە قورعان قەزیە هیچ شتێک نییە بەلاش هاتینە ئەو کابران دژوونە خۆی دەخورێنی ژنەکەی گارەگارە لەگەری. کورە دەویست بە وەختی وەرە لێخوا. ئەژوو. ساڵح. شەمۆ. تەوقیان بە. شازادە. بەرێ. ئەو خوایە با قسەیەتم پێ بڵێم. پێم ناڵێ ئەو هەموو شوشەواتە بۆ چییە؟ باسی شوشەواتی دەکەن ئەوانە. هەی پیاوە کەو چۆ گرمە گرمە؟ هیچ نییە ها پشیلەیە. کورە پشیلەی چی و حاڵی چی بە قورعان ئەوڵی. بەس سەری تو وابزانم ئەوە چار دەفتەرەکە مەزموم بوو. بە قوربان. بە ئەکیدی جێ بدێ. خۆت و تڕومپایەکەت ئامادە بن. سوتفەیە ئەگەر هجوومەکی کرد بە تڕومپای لێدا. قوربان. ئەتوش فانووسەکەی باوێ سەر دەموچاویان. باشە؟ قوربان دەبم شەمۆ. دەوەرن بێ. لێ وەڕادە. لێ دەرکەی لێ دەرکەی لێ دەرکەی. هەستەوە کورە هەستە هەستە. کورە هەستە پیان. هەستە دەست بکە. پیان. کاکە گۆچنە بە قوربان دەم. ئەمە دزی مسەقەفین. هەجا. شەمۆ بیانسوێنم. بیانسوێنە ئاویش نییە عالەی بکوژێنینەوە. قوربانە بە قوربان دەم بۆ دەمانسوێنی. ئەتوو چاوت پڕی جیقە نیوە شەوە لۆ نانم لۆ. خەوم نایە چ بکەم ئای؟ ئەرێ مامۆ ژنە تو کوی؟ سەلامەت بی کاکە ئەوە ئێوە چلە؟ ئەمە دزی محتەرەمین. باسی ئاوت کرد سێ ڕۆژ جارێ ئاومان دێ گەڕەکە بەخۆی وایە. باشە لۆ ئاوتان نایەتن؟ وەڵا مەنتیقەکە بەخۆی وایە برا گیان. سەبەب؟ شەمۆ سامی نییە دانیشن قسەی لەگەڵ بکەن. دانیشە برام دانیشە. دانیشە مالی خۆتە مالی خۆتە. مامۆ ژن ئەگەر مەجال بوو چایەکیشمان لۆ لێ. ئەوجا سلام علیکم. وعلیکم السلام. یاخوا بەخێر. مامۆ ژن چا هەیە بخۆینەوە چا؟ وەی بەسەر چاو بەس بەخوا شەکرمان نییە. بەڕاستی تا؟ ئەرە بەخوای. بەخوا کاکە ڕووی بە مەجیدۆکدا. ئەتوو هەر فزەی بکە فزەکە. هیچ قسە نا وەڵڵا هیچ قسە وەڵڵا لە خۆم بکەی دەتکوژم. وەڵڵا. دەرزێکی لە تەپی سەریە. گوێ بدە چەند پارە و پووت هەیە لە بۆمان لێرە دانێ لەگەڵ زێڕ و مجەوهەرات و هەموو شتێک دانێ لەگەڵ سێ چای دەخۆینەوە زێڕ و پارەکەی دەبەین و دەڕۆین. ئێ کاکە بۆ بەیانی زووتر نەهاتن؟ وەڵڵاهی بەیانی ئەوەی هەبوو نەبوو خانم هەمووی دایە مەجیدۆک و بردی لەگەڵ خۆی. بەس پێ دەکەنی کورە بەس پێ دەکەنی. بیاترسێن بیاترسێن. لۆ مەجیدۆک دز بوو؟ نە. دزی چ؟ مەجیدۆک تاجیرە شریکیتی. دەکەواتە مادەم تاجیرە عینوانی مەجیدۆکم هەر دەوێ لەگەر سێ چای. بە قورعان بە قورعان شەمۆ بری ئێ دەرزێکی لێدەم فسیت دەکەمەوە ها. وەڵڵاه بۆچی دەبدەبەی فست دەکەینەوە. ئەدی. وەڵڵا. ئەی کورە کاکە گیان بۆ فسم دەکەنەوە خۆ تا هیچ ڕێ لێ نییە بە قوربانتان دەبم. دوایی کورە مەجیدۆکی قوڕبەسەر تاجری چی تەڕەماشی چی کورە وەڵڵای وەبیلای وەتیلای بە کۆڵانە دادەڕەوە عارەبانەکی پێ ماڵە بە پەلکە نان دەکاتن. کورە کاکە ئێوە لە گوێی گا خەوتوون. کورە وەڵڵای بە قورعان و بە پێغەمبەر ژنی گەڕەک و ئا ئەو ژنە نابوتەی من نەبێتن وەڵڵای ئەویش دەمرێ لە برسان وەک من. بە قورعان شتی ناو ماڵمان نەهێشت هەموومان فرۆشت. کورە بە پێغەمبەر بەتانی نییە پێی بخەوین. کاکە ئێوە من بە چ تێگەیشتوون بیکەن لە ڕای ئەو خودایەی وەڵڵای هەر هەموو شتەکەی مەتبەخی فرۆشت ئەو ژنە. خەتای تۆ باسی مەجیدی کرد چاق دێ بەسەر مەجیدەوە. بزانە بزانە لەوێ بەو درۆیانە هەرمان خەرەتێنی. کورە من دەزانم مەجیدۆک تازیرە بابە ئەتوو بە هەموو عەقڵت وازانی ئەمەی زۆز دەکەی؟ کورە اعتراف کە بە قورعان لاقت هەموو دەسوتێنم بەوە بۆ تڕومپایە. باشە ئەگەر تو دەوڵەمەند نەبی بە چ واقڵەوە بێ هەموو ڕۆژ پاچێ ناخوا پاچێ دەخوا چ دەخوا؟ ئەمن سبەینان تەشریبی دەخۆم نیوڕانان سەر و پێچک قەڵەو نابم یەعنی ئەوە دیارە لەوەش موهیمتر دەخوا. پارە پوول بێنەرە کورە، پارە پوول بێنەرە کورە. کورە کاکە ئێوە چتان داوە لە مەجیدۆ ئاخر سەرت لە قونی خەتای تۆ بە تو لۆ باسی ئەو کابرایە دەکەی قەڵەس ماڵێت ببڕین چێ وەڵڵاهی ئەو کابرایە پەلکەنان فرۆشە دەگەڕێ بەم ماڵەکە و بەو ماڵەکە نیسکە کڕێ و نۆگە کڕێ و کورەکە هەموو شتێک ئەکڕێ قوڕ بەسەرە ئاخر خەتای تۆ بوو ئەگەر مەخسەدە ئەوەشە وا قەڵەوە ئەوە بێ ئیشی وای لێ کرد دەخوا و دەنێ و ئە ئاوا ئەستوور بە بەخوا ئەستوور بە قەڵەو نییە ئا ماڵەکەشما ببینی هیچ تێدا دۆشەکمان ناوە بە دیوارەکە. ئەی دەبڕۆنە مەتبەخکە بە قورعان ها ها ئا ئەوە نەشت نابیننەوە ها ها بە قورعان مردم لە برسان لە دوێنێوە نانم نەخواردووە ئەرێ جغارەیەکتان پێیە گۆ. دە ڕاوەستە وەختی جغارە خواردنە. ئا چیان دزیوە پەمپەکان کاکە ئیستان دی لە حەوشە. وەڵاهی ئەم موتەئەسیر بووم لەو وەزعەی بەڕاستی. دە بەسە کورە بەسە موتەئەسیر بووم لەو دەمەی لێمان بوویە پیرێژن. ئەمە توشی ئێرە کرد گۆتن ناو جەمەدانی چار دەفتەری تێدایە ئەمن ئەو کوڕە تەرخەرەتان. کاکە من نەمزانی وامزانی ئەوەی قەڵەوە دەوڵەمەندە وا تەسەوەرم کرد. کورە وەڵڵاهی ئەمن باوەڕ بەو کابرایە ناکەمەوە. ئەم باوەڕی پێ دەکەم خۆم هاتەوە بیرم زەمانی فوکراتیم زەمانی شاگرد بووم لەکن وەستا سوباحی. سوباح سوباح ئەدی ناوک. ناوکەت لۆ دەکەم سبەی لە قەیسەری موشکیلە نیە جوێ بدەنێ برادەران ئەمە دەبی بڕێک بە ڕەحم بین وەنیە نابی لە هەموو دزیەکی سەرکەوتوو بین وایە یان نا وایە. با مساعدەیان بکەین دونێ چەند مانگ دزیە پارەکان دێنە گوناحن. بە بەڕاستیتە؟ ها خۆ بە قەستیم نیە. کورە کوڕم مادام دزیت پێ ناکرێ تو لۆ مە توشی ئەو مەس ئەوەی کرد. کورە وەڵای ئەمە هەر دزیم لێ ناوەشێتەوە بەس ئەوە ئیشەکەم بووە هەموو سوچی وەستا سوباحی بوو. ئەو سوباحە هەر قسەی دەکا دەلێ سوباح لێی دای. ئەتوو جێ بدەنێ ئێستا با مساعدەیان کەین گوناحن دا ئیشەکەم بووە بۆ ئەو شەوە. مەعنا ئەوەی لەولامان ئەوە کرد لێرەی دانێین؟ دانێوە دەی عەلاگەکەی بینە دانێ. ی علوجەکەی بدەینەوەی؟ هەموویان بدەنێ گوناحن زگم پێیان شتە جا سەر کەی. وەڵایی ڕاست دەکا خێرتان بنوسێ شکور دڵیان نەرم بوو بەس ئەوەی ناوە ئەوەی ئەو سەریان زۆر دڵی ڕەقە. مانا ئەوەی ناوەڕاست وەک کوڕی چاکە. ئەرێ وەڵا ماڵی ئاوا بێ ڕەقی. قوربانتان دەبم کورە وەڵاهی دزی خێرکەریش هەیە زانی. ئای خودای گەورە دەرگا لێ دەکا. ئەرێ وەڵاهی کورە خێرتان دەگاتێ بە قورعان ئا هەر هیچم لە گیرفان نییە. ئەرێ بە کورە هەر خێرتان دەگاتێ گەر شتێکتان پێ بماندەنێ. ئوف زگم پێیان شتە تەواو تەحەمولم نەما ئەمن. ئەرێ شەمۆ چ دەرێی نازانم وەختە یەعنی وەها دەنووزێنەوە نازانم چ دەرێی پارەیان بدەینێ؟ مساعدەیان بکەن کاکە. چ دەرێ ئەتوو بیان دەمێ ئەوەی دونێ؟ بەس ڕاو بچم ماڵیان بگەڕێم نەوەک ئەوانە سەختە چی بن درۆی کورە گەڕانی چ حالە چ پیاو سەختە چ دیارە دانیشە. دانیشە. کاکە کاک ساڵح پارەیان بدێ مساعدەیان بکە بەس وەڵڵا وەڵڵا سبەینێ چی عەمەلاتی پارچە پارچەت دەکەم. لەگە بەیانی لە مەیدانە نەدی شەمۆ بە قورعان فەلاقەی دەکەی. سبەینێ زوو زوو هەڵدەستی نوێژی سبەینێت دەکەی یەکسەر لە بۆ مەیدانی عەمەلاتی باشە؟ ئەمە پێمان ناکرێ ئەم جارە دزی بکەین بێین تەسمیلی تو کەین ئیشە چی لە خۆت بینەوە. خزمەتکاری توینە ئەمە. ئەو ژنەت کوشتیە لە برسان. دەبینە پارەکەی بدێ با بڕۆین ئەو ڕۆشمان فت. ئەوە حسەی هەرسێکتانە ها دوای لە دەرێ هەقەی من نەگرن بیدەمێ. بیدێ. دە بیدێ دەی بیدێ. دەدەمە دەستی کو دەکاتەوە دەدەمە براژن باشترە بیدێ. لۆ مندارە سەرف بکا. ئێ وەڵا زۆر بەمنون. بەس هەموو شەوێ تخوا بەو سەعرەی وەرنەوە ئێ. هەموو شەوێ؟ ها. یاڵا با بڕۆین. بە لەعنەت بی شەیتان. نەیدەیە براژن یەک دیناری نەدەیە. ئێ. بڕۆن بڕۆن. شەمۆ الى الوراء دڕ. بڕۆن. یەکسەر دەبووم باشە؟ خوا حافیز. دەڵێم نەچم بەڕێیان کەم. نا واز لەو حاڵە بێنە. حەسەن جێگاکە ڕاخە کچەتی و لە ئێوارەوە ئەرە مەخەوم. حەسەن جێگاکەم بۆ ڕاخە بەشکم ئەوە خۆیان زوو هەڵسم و بەیانی بچم بۆ مەیدانی عەمەلان. سەیری ئەو ڕوو. وەرە با پێتان بڵێم فەرحان دڵدار چار ڕۆژە تاقیبی ئەو مارەی دەکەم وەڵڵاهی دەرێن هەند دەورەمەندن هەند دەورەمەندن شتی و هەنیە هەر بێتام دەورەمەندش تەواو ئەو پارەمان بەدەست بکەوی ئەو جارەی یەک مانگ لێ دەحەسێنەوە بەس بە قوربانی ئەو چاوتانم زۆر ڕکە و مکەی مەکەن لەگەڵ کابرای ئەگەر کابرا زۆر چیر بوو زۆر عینادی کرد ئەو جە گوللە چ لێ بدەن وەچی ئەوە بکە وەچی ئەوان کە هەر غەمت نەبی. کورە زۆرمان کوشتیە زۆرمان سەر بڕیە زۆرمان قەتل کردیە سزنم زۆر دیتی ها بەس زوانەکەی حیا و ناموسمان بەی لەسەر تەلەفزیۆنی دەربچین و کورە غەمت نەبی. پێتان برێم و خلاص تێگەیشتن یاڵا دەی. بە برایەتیمان بە برایەتیمان خوتەی ئەو جارەم یعنی ناوعەکە ئەمن دەزانی تەمشای ماڵەکەی کە وەها نیشانم نەکردێ کەس بزانی ئەمن دەزانم کابرا وەسڵی زۆر زۆر باشە دەوڵەمەندە ئینشاءاللە ئەمە سێ ڤیکترای دەکرین. شەمۆ ئەمن لەگەر ئەو مەوزوعەی دانیمە. لەو وەختە معقدەیە تۆ ئەمنی بەجێ دێ. ئەمن بەجێ دێلم کاکە ئەچوو کابرای دیشت دەستغەرەت داین دەنگۆ چار دەفتەری لە بستەریە چار دەفتەری ناو جەمەدانیە شەمۆ ئەمە لە خشتەی برجانی سرقی هەبوو بابا. ناوەڵا چایشیان نەبوو شەکر نەبوو چای پێ لێنێ. خلاص باس ئەمن لەگەر ئەو مەوزوعە کاکە وەرە بگەڕێەوە ئەو جارە خوشتەکەم وانیە نەوعەکە کاچ خۆم. ئەمن دەزانم ئەو کابرای وەزعی باشە متەمەکینە ئەمن جارەکەی دی خەدع بووم. کابرا سەرچی گەورە بوو وامزانی ئەوەی سەری گەورە بی دەوڵەمەندە نەمزانی هەیە سەرچی گەورەیە فەقیرە و سەرچی گچکێ دەوڵە یعنی ئەنواع ئەشکال سەرک هەیە کاکە. وەلایە شەمۆ ئەمنیش کابرایەکی دەناسم فەقیرەی سەری گچکەیە بەس زۆر زەنگینە. ئێوە ئافەرمەوە وەچی وای بە قەنوع بە قەنوع. ئەمە دەرێم شەمۆ فاشلە هەموو فاشلەی تو. جێ بدە من ئەو شەوە خوتەمان خوتە ڕەقەم 12ەیە سەعات 0ش ئەمە لەوێنە کابرا میقاویلە. مادە میقاویلە با بچین. دەچین ئێستا تو جوان مراقبەت کرد کابرا چەکدار حیمایە کێ دەرێ و شتانەی نییە؟ بەسەری تو نە پەتاتەیە هەیە نە باینجانیشیە هیچ نییە لە گۆڕێ میقاوی لە وەزعی باشی جێ بدەنێ ئێستا هەر کەس دەچێت چایخانەی خۆی ئەمە شەوێ لەکن ئەو ماڵای لیقامان هەیە. یەڵا ماری کاک بریانی. پێتان بڵێم ئەوە دنیا کپە ئاگادارن یان نا؟ ئەوی پێتانم گوتیە ئەوەی دەکەن. تەمەشاکە ئەوە ماڵەکەیە ئەوی باسم دەکرد دەوڵەمەندەکە دڵتان ئێستا ئاودی و دەبێ ژۆرێ دەکەی دەکەیەوە ئەمە دێنە ژۆرێ تێگەیشتی هیچ نەترسێ باشە زانی لە نەترسێ لەبەرەوە ئێستا شورتە و ئاسایش فەوڕی وەچ سوسکەی دەگەنە سەرمان ئەو جە زوو ئاودی و بە دەرکەی بکەوە ئەمە دێنە ژۆرێ وەرە فەرحەم پشتتانی با بەسەکەوی وەرێنە وەرە دەی زوو بە. دەمکەوە هەی داوە شێرە وەڵا لۆ تاخیر و تاخیر زوو پێوەدە. وابزانم ڕۆناکێک هەیە دڵدا فەرحە ئەگەر بە خەبەر بوون ڕاست بوو لەچێت تەختی جوانی نەی ئەگەریش نا هەر بوو ئەوەی لە ژۆرەکیان دەکەین هەموویان نییە ئەو دەست بە ئیشی خۆمان دەکەین تێگەیشتن؟ یاڵە زوو دەی کاکە کلیلەکان هەیتاوە شێرێ وەڵڵا نایەوێ وەرە وەڵڵا تەقەی پێتان بێ وەرە. دوو احترامی موعد لەناو جۆگەی نەخنکێن. جێ بدەنە کاکە ئەو تاخیربوونە معنای نییە وەرە پێش. کورە شەرمە تو دەتۆ مقاولە خاتری خوای ئەوە چییە و قوڕا؟ ئەی ناکە ئێستا لەو ڕۆژانە ئەمری دەرچووە بەتەمانە قیرکە. جێ بدەنە کاکە ئەو دەرکەی دەبینن ئەو سێ دەرکەیە ئەو مالی میقاویلەکەیە ئەو جا وەزعمان باش دەبی دەوڵەمەند دەبین ئەو کابرای پارەی زۆرە یعنی دزیەکەی خۆمان زۆر بە احترام و بە محتەرەمی دەکەین. وای بەس یعنی با بڕۆین. یاڵا بڕۆین. کاکە ئێرە هەوا ئەوجا زیاد چی ئێستا مشکلێکم هەیە ئەم بۆ ئەمن بکەنە سەرێ هەتا ئەم دەسوڕێمەوە دەرکەتانەوە دەکەمەوە باش چاوەکەم. بەس دوو من نەبوو بەقادر مەکەم دەینا برام ئاخرەوە کوێ بە قادرمەی نابی چێ دەرێ ئامادە باشی وەرگرن سەرکەوتونە ئینشاءالله. هیچ ئەولا ئەولای مەکە هەرچت هەیە لەومان بیرە رب العالمین سەرۆکی کاری دەبڕین. برام لێم گەرن چاوەکە مەبین نەزری ئەوە بخایەنم ئەوە جوان پوختە دەگەرم لە دەری کاچ ئەوە زۆر خراپە ئەوە لە مەناوشێتەوە. سێم شعبان وای شەمەوەی اتفاقی لەگە کابرا بکە والله دەیکوژ دەترسم سبەینەکە وەی شتە چلۆ بیتەچیەکی ڕاست واز لێ بینیتن. دەرکەکەی نەکردەوە دەرێن دەرکەکەی لە دەرکەیدا کورە لە دەرکەی مادە توش دەبین. کورە وەرە ژۆرێ پڕی دزە دز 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 دزی کۆ جا هەموو قاتی سەری عالەمە دەبڕن هەموو خەریک سزن هەموو زۆر مشکلە ناوان. خەریک سزن. با بڕۆین ئەمە کاکە چاوەکەم با بڕۆین. کورە چیەوە بڕۆین ئەمن زەمینم قبوڵ ناکەوە عایلە بەس دەستمانە سەری ئەبڕۆ کورە هەڵە ژۆر لەلای خودای مساعدە چاو بکەین ئەمە هاتبووین با احترام دزی بکەین. تەلەفۆن بکە بالۆ 104 بێتن. 104 چییە؟ 104 نیش دەدێتن بە خۆی دێتن دەیانگەری. کورە باشە ئەمە دەگرن چێ ئەمە دەگرن ئەمە دەگرن باشە ئەگەر هات ئەمە چیا پێ بلێ؟ کورە کاکە من ڕێبوار بین گوێمانە دەنگە دەنگە گوو بەوێدا هاتین ئاو زانیمان. تو وا لێرە مۆزوعی؟ تەلەفۆن کەم؟ تەلەفۆن کە. سبحەتی سەریان هێنا بڵێ. بەڵێ فەرموو 104 لەگەرت. کاکە لە گەڕەکی 534 کۆڵانی ژمارە 7 هەندێ دز لە ماڵێکن لە دوام دەرگای سەری فەرعی. ئەمە کاکە ئەمە جێمان لە دەگە دەنگی بوو ئەمە بەوێن دەرێ داهاتین. بەڵێ بەڵێ زۆر مەمنون گەیشت. باش مەمنون سوپاس. 7033 گوتیان هەر ئێستا دەگەینەوێ. وا خێر بنووسی باشە ئەمە چ بکەین ئێستا؟ شەبوو چ بکەین؟ با بڕۆین هەرین. بزانە کەس دیار نییە. کلاچکە و بە تەنها 60. هەر کەس دۆ مالی خۆی. بەڵێ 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 وەرگیرە ئێستا دەگەینە شوێنی مەبەست بەسەر چاو هەر ئێستا دەگەین هەر ئێستا. کورە یەک دەقە واللە هاتم مساعدەیان بکەم بە قورئان. بەڵێ بەڵێ گەورەم گەیشتنە شوێنی دیاریکراو دزەکانمان دەستگیر کرد شوێنەکەشمان نیشان کرد هەر ئێستا دەگەینە لاتان بەڵێ بەڵێ هەر ئێستا دەگەینە لاتان. بەڵێ گەورەم ئەمر دەکەی گەورەم سەرچاوان گەورەم هەر ئێستا هاوکاریان دەکەم بەڵێ گەورەم بەڵێ بەسەرچاو. سەیری ئەو سێ کەسەی هاوکاریان کردین بیانینە ژوورێ. باشە با بێنە ژوورێ. بەڵێ سەیری ئەو هاتن. باشە با بێن. فەرموون. سلام سلام ورحمة الله سلام ورحمة الله. فەرموو دانیشن. سوپاس سەیدی. سوپاس سەیدی. مەمنون گەورە. بەخێر بێن بەخێر بێن سەرچاوان. سوپاس سەیدی مەمنون. پێشەکی بەخێرهاتنتان دەکەم و سوپاسشتان دەکەم زۆر زۆر مەمنونی بەڕێزتانم و هیوادارم ئەمسالتان زۆر بیتن و هیوادارم هاوڵاتیان دەست لەناو دەستی پۆلیس و ئاسایش و ئەوانە بنێین و کە بتوانین نەهێڵین دز و جەردە و ئاژاوە لە شارە خۆشەویستەکەمان هەبیتن و زۆر زۆر سوپاستان دەکەم و دووبارەش سوپاسی هەرسێکتان دەکەم و هەروەها دیارێکمان بۆتان دانایە بۆ هەرسێکتان ئەوەش دیارەکانە و سوپاستان ئەکەین و زۆر زۆر مەمنونین. فەرموو ئەوەش دیارەکانتان. فەرموو سوپاس. بەخێر بێن سەرچاو. بڕۆین؟ ئا بڕۆن تەواو. زۆر مەمنون. یعنی وای لێ هات ئەمن ئەگەر وەستام دەرم بکە بچم دزی بکەم مستحیلە. نابینە ئەو چەبرێ چ ساڵە ئەوە هینابوو کورە فانوسی لەگە خۆی هینابوو کەسی تەنزی فانۆسی ببا کورە بابا تو دوو ڕۆژ هەر شێتت کردی بە تەلەفۆن سێ کارت سەرم کردی وەرە وەرە وەرە. یعنی ئەتوو ئەو تەلەفۆنات و بینەوە بەردەیە لە بۆ ئەو خەونەی بوو؟ ئەمن دەزانی لۆ ئەو خەونەم دیتیە کورە شەوێ هەند بیرم لە بێیشی کردەوە لە بێیشی کردەوە نیە ئیلا ئی هەندێ ئەو خەونە. کورە بابا فکر لەوێ مەکەوە بڕوا بکە ئیش زۆرە پارە زۆرە وەزع باشە الحمدللە معاش زۆرە با قسەشتان پێ بلێم مۆدیلی دزی هەر نەما.